ئەمڕۆ لە گوندی دێبنەی ناحیەی ڕزگاری و لەسەر مەزاری ئەنفالکراوەکان، بیستونۆیەمین ساڵیادی تاوانی ئەنفال کرایەوە کە زۆربەی کەسوکاری ئەنفالکراوەکان ئامادەبوون. هەموو ساڵێک و لە یادی تاوانی ئەنفالدا کەسوکاری ئەنفالکراوەکان برینەکانیان دەکولێتەوە و بە گریان و ڕشتنی فرمێسک و ڕۆیشتنە سەر گۆڕی ئازیزانیان گوزارشت لەو کۆستە گەورە دەکەن کە 29 ساڵە و بەهۆی ئەنفالکردنی کەسوکارەکانیانەوە پێوەی دەناڵێنن. لە ساڵی 1998 چووم بۆ ئەمریکا، ئیتر کولی ساڵێ لە یادی ئەنفاڵێ چواردەی چوار حەزەکەم لێرە بەشدار بم و من یەکێکم لە ناو گۆڕە بەکۆمەڵەکان لە ڕومادێ دەرچوومە. ئێمە لە ناو بنمانیان بۆ ڕومادێ گشتی دوو دوو دەستمانیان بەستەوە لەوێ ڕەمیمانیان کرد فڕێمان دا ناو چاڵی بە گۆڕەوە. من ئیتر بە ئیرادەی خوا گولە لێمی نەدا لە ناو چاڵەکە دەرباز بووم و زۆر زۆر سوپاس بۆ خوا. لە ساڵیادی تاوانی ئەنفالدا چەندین چالاکی هونەری نمایش کران کە زۆربەی چالاکیەکان گوزارشت بوون لە دڕندەیی ڕژێمی بەعس و زوڵملێکراوی میللەتی کورد و چۆنێتی دەستگیرکردنی ئەنفالکراوەکان و دواتر ڕاپێچکردنیان بەرەو بیابانەکانی خوارووی عێراق بۆ زیندەبەچاڵکردن و گوللەبارانکردن کە دڕندەیی بەعس هێندە کەسوکاری ئەنفالکراوەکانی تۆقاندووە، نەوەکانیشیان ترسیان لە دووبارەبوونەوەی هەیە. ئێمە ئێمە وەکو کەسوکاری شەهید و ئەنفالکراوانی کوردستان داوا لە حکومەتی هەرێمی کوردستان ئەکەین ئەو کەسانەی کاریان لە دۆسیەی تاوانی ئەنفالا هەیە بدرێنە دەست دادگا و بە سزای خۆیان بگەن. پەرلەمانتاران و چالاکوانانی بواری ئەنفالیش لە ئێستادا بە جینۆساید ناساندنی دۆسیەی ئەنفال لە هەموو شتێک بە گرنگتر دەزانن تا حکومەتی عێراق وەکو میراتگری ڕژێمی بەعس داوای لێبوردن لە کورد بکات و قەرەبووی زیانلێکەوتوانی ئەنفالیش بکاتەوە، هەروەک بە جینۆساید ناساندنەکەش ببێتە هۆی دڵنیاییدان بە کورد بۆ دووبارەنەبوونەوەی ئەو کارەساتە. بەشی دووەمی بە جینۆساید ناساندنەکە کە لە پەرلەمانی عێراق جێبەجێ کراوە نەیانتوانیوە بکەنە بواری پراکتیکییەوە بەمەبەستی قەرەبووکردنەوەی مادی و مەعنەوی کەسوکاری ئەنفالکراوەکان. من ئەمڕۆ وەک شاجوانی کوردستان لێرە ئامادەم تا هاوخەمی خۆم بۆ خێزانی شەهیدان و ئەنفالکراوان لێرە دەرببڕم و ئامانجی من و هەر یەکێک لە ئێمە ئەوەیە کە پرسی پرسی ئەنفالکردنی گەرمیان و کەلاری ئازیز بە جینۆساید بگەین. مەزاری ئەنفالکراوەکان دەکەوێتە گوندی دێبنەی ناحیەی ڕزگاریی گەرمیان و لە ماوەی چەند ساڵی ڕابردوودا بەشێکی ئێسک و پروسکی ئەنفالکراوەکان کە لە خوارووی عێراق هێنرانەوە لەوێ نێژراون کە ساڵانە لەسەر ئەو مەزارە یادی ئەنفال دەکرێتەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک.